کەسانم سەربەرزەژی مەموکات، لەناو خزم و کەسانم سەربەرزەژی مەموکات، دەزانن چی کەسی ئەکەمە هەر کەسام و شۆیم کارێ. دەزانن چی کەسی ئەکەمە هەر کەسام و شۆیم کات، با زۆر لەسەری نەڕۆم پیاو عەیبە مەعتی خۆی کات، با زۆر لەسەری نەڕۆم پیاو عەیبە مەعتی خۆی کات، سەدزاری دەدەمەوە سی چاکەکەم لەگەڵ کات، سەدزاری دەدەمەوە سی چاکەکەم لەگەڵ کات، بەڵام دڵم شکاوە لە بڕێ کەسی لات و پات، بەڵام دڵم شکاوە لە بڕێ کەسی لات و پات، زۆریم لە هیچ کەس نییە هەرچی دەڕوا با بڕوات، زۆریم لە هیچ کەس نییە ئەوەی دەڕوا با بڕوات. سارا هەر لەو کاتەوە گەر لە من دوور کەوتیەوە، سارا هەر لەو کاتەوە گەر لە من دوور کەوتیەوە، نە بە ڕۆژ ڕۆژم ڕوونە و نە بە شەو خەوەم خەوە، تۆش ئاوڕت نەدایەوە هاوڕێکم لێ بەیتەوە، بە دیار چاوەڕوانی تۆ شەو بوو ڕۆژم کردەوە. بە دیار چاوەڕوانی تۆ ئاخۆکەی نێدەیتەوە، چۆن دڵت هات غەمبار بمە نەخۆشیم دوورکەیتەوە، چۆن دڵت هات غەمبارم کەی نەخۆشیم دوورکەیتەوە، زلی بەرم ڕەش بکەی ڕیشم پێ بەردەیتەوە. چۆن دڵت هات غەمبارم کەی ڕیشم پێ بەردەیتەوە، دەزانم تازە ڕۆشتی تازە ناگەڕێیتەوە، ئاخۆ لای چ کەسێکە باوشت بۆ ئەگرێتەوە. شەوانە تا بەیانی بە دیار تا ئەخولێتەوە، شەوانە تا بەیانی بە دیار تا ئەخولێتەوە، منیش هیچ کەسێ نییە فرمێسکم بسڕێتەوە، خۆمنیش هیچ کەسێ نییە فرمێسکم بسڕێتەوە. ئەوەی بەدڵە خۆشمەوێ بنارژیان تۆ ئەو کەسەی، ئەوەی بەدڵە خۆشمەوێ بنارژیان تۆ ئەو کەسەی، چاوەڕێی مەجالێکم لەگەڵی بکەم قسەی، نەوەکو لێم عاجز بێ بۆیە نایڵێم لەو ترسەی، بووی بە هاوسەری هەر کەس ئەی لەو پیاوە بە شانسەیە. بووی بە هاوسەری هەر کەس ئەی لەو پیاوە بە شانسەی، یاخۆ مێردەکەت بمرێ و پێم دانیشم لە پرسەیە. ئارام و فریاد لێیدەنە دەیخوڵقێنم حەماسەی، ئارام و فریاد لێیدەنە دەیخوڵقێنم حەماسەی، دڵداری باغەمرا سڵاو لەو کوڕە ڕەیسەی، دڵداری باغەمرا سڵاو لەو کوڕە ڕەیسەی، گەعدەکانی هەند خۆشن قەت ناکرێ منافەسەی، گەعدەکانی دڵداری قەت ناکرێ منافەسە. هەر بژین. ئەوسا پەیامی ناردووە. جەستە و دڵ دەهەژێنێ گوتبووی بە محەممەدی بڵێن ئەو وێنەی ناردوم دوێنێ بالەی خۆی ڕەشکاتەوە سیتر ناوم نەهێنێ بالای خۆی ڕەشکاتەوە سیتر ناوم نەهێنێ. ئەمن وازم هێناوە و با ئەویش واز بهێنێ چون ئێستا شوم کردەوە و با ژیانم نەشێوێنێ. چون ئێستا شوم کردەوە و با ژیانم نەشێوێنێ ژێ بگرە لە تاقانەی با جوانە تێگەیەنێ ژێ بگرە لە تاقانەی با جوانە تێگەیەنێ چون ماسی دوور بێ لە ئاو ڕاستە خۆی ئەخیشێنێ چون ماسی دوور بێ لە ئاو ڕاستە خۆی یەکەلچێنێ دڵی منیش لە دووری ترپەی خۆی دەوەستێنێ. دڵی منیش لە دووری ترپەی خۆی دەوەستێنێ تاقانەت خۆش دەبێ مەعاڵە واز بهێنێ تاقانەت خۆش دەبێ مەعاڵە واز بهێنێ ئەگەر لەسەر جوانی تۆ دەستم سوور بێ لە خوێنێ ئەگەر لەسەر جوانی تۆ دەستم سوور بێ لە خوێنێ. خۆشەویستت لە دڵ و لە سینەم کردوە قایم خۆشەویستت لە دڵ و لە سینەم کردوە قایم ئاسیا زۆرم خۆشەوەی یاری هەتا هەتایم. ئاسیا زۆرم خۆشەوەی یاری هەتا هەتایم هەر لە فکر و خەیاڵم بە شەو و ڕۆژ بەدایم وەک جاران گەرم و گوڕنی بۆ لە تاوە لە تایم ئەو عازدەکە ئاواز بێنێ نیش دوژمی ماڵ ئاوایم ئەو عازدەکە ئاواز بێنێ نیش دوژمی ماڵ ئاوایم ئەو لە کۆلێژی عەشقا ئەمنیش لە سەرەتایم ئەو لە کۆلێژی عەشقا ئەمنیش لە سەرەتایم ئەو یارم هەندە جوانە وێنەی شارە ئیبراهیم ئەو یارم هەندە جوانە وێنەی شارە ئیبراهیم. لەناو هەموو جوانانە دۆستی بەڵدم شۆخانە لەناو هەموو جوانانە دۆستی بەڵدم شۆخانە دەترسم من ڕۆژەشی ڕێک بمرم لە داخانە. لەمێژە خۆشم دەبێ تا بڵێی خانومانە یەکترمان نەخۆش دەبێ موناسێ بە بەینمانە ئەو گۆرانیەم تایبەتی لە بۆ گشت ئازیزانە بۆ دڵدار باغەمرە لە خزمەت بۆ دڵدار باغەمرە ساوی هەر هەموومانە من دڵدارم خۆش دەبێ و سڵاو بێ لەو برایانە. سڵاو لە دڵزاری مازەکەم مەوساوانە سەرکەوتوو بێ دڵنیە ڕەبی خۆش بێ لە ژیانە سەرکەوتوو بێ دڵنیە هەک خۆش بژیە لە ژیانە ساوی محەممەد مازەکەم ئەویش وەک برا ئەمانە دووبارە کاکە دڵدار بەندا لە خزمەتیانە. هەتا وڵاتی غەریبی ڕەوانکەم ئەو شعرانە، هەتا وڵاتی غەریبیان ڕەوانکەم ئەو شعرانە. سڵاو لە کاکە دەریا مازەکەم ئەو چاوانە، لە خزمەت کاک یوسف دەڵم داومە قەولی برایانە. پایەدار بێ سەدرەدین ئەو بەندەم تازەدانە، بۆ سیا ڕۆژهەڵاتی چاوی هەر هەموومانە، بۆ سیا ڕۆژهەڵاتی چاوی هەر هەموومانە. دووبارە کاکە دڵدار چاوی محەمەد تاقانە، کەینێ دەگەڕێیتەوە کوردستانی خۆتانە. لە بەهاردا تۆم ناسی ئەو وەرزەم زۆر خۆشەبێ، لە بەهاردا تۆم ناسی ئەو وەرزەم زۆر خۆشەبێ، بە تایبەت لەو کاتانەی گوڵە نێرگز دەردەکەوێ، لە خەیاڵمای هەموو کات دەیەیتە خەونم شەوێ. لەناو کچانی شارە دڵم تەنها تۆی دەوێ، لەناو کچانی شارە دڵم تەنها تۆی دەوێ. بۆچی دوورت لێگرتم دڵم بێ تۆ ناسرەوێ، بۆچی دوورت لێگرتم دڵم بێ تۆ ناسرەوێ. دڵنیا بە بۆ لادەم، دڵنیا بە بۆ لادێم لە شوێبی دێمە ئەوێ، دڵنیا بە بۆ لادێم لە شوێبی دێمە ئەوێ. پێنجوێنم زۆر پێخۆشە جوانی تۆی لێ دەرکەوێ، شاری پێنجوێن چەند جوانە جوانی تۆی لێ دەرکەوێ. هەرزە بەهۆی تۆوە بە من سلەیمانیم خۆشەوێ، هەرزە بەهۆی تۆوە بە من سلەیمانیم خۆشەوێ، من سلەیمانیم خۆشەوێ. دڵداری باخەمرا لەو بەندەی ڕێک دەکەوێ، خۆ نازانم لە دنیا کاک دڵدار چی خۆش دەبێ. تا لێرەوە دوعاکەم ڕەبی بەدەستی کەوێ، بۆ ئاهەنگی ڕانەکەش بە فەوری دێمە ئەوێ.